پاشماوەی شەڕی داعش هێشتا لە سەر زەوی کەوتون و لێرە هەڵنەگیراون کەچی ترس لە گەڕانەوەی داعش هەیە. لە هیچ شار و شارۆچکەیەکی عێراق هێندەیەم ناوچەیە داعش جموجۆڵی زۆر نییە. ئێرە شارەدی ڕیازی سەر بە قەزای حەویجەیە لە باشووری کەرکووک، ئەو شوێنەی کە دوای کاتژمێر 12 نیوەڕوان ئیدی بازاڕ و کوچە و کۆڵانەکان چۆڵ دەبن و بە تەنها ژمارەیەکی کەم هێزی سەربازی تێدا دەمێنێتەوە. ماوەی زیاتر لە 3 ساڵە عومەر کاری ئەوەیە کە لە ڕۆژدا دەگەڕێتەوە بۆ ماڵی خۆی و لە شەوانیشدا دەچێتەوە بۆ کەرکووک. کەمێکی دیکە یەک هاوڵاتی لەم بازارە نابینی، ئەم شارە چۆڵ دەبێت. مەترسی هەیە بەڵێ، بەڵام چی دەکەی؟ لە سەردەمی دەسەڵاتداری داعش 16,000 کەس تەنها لە شارەدی ڕیاز بێسەرشۆن کراون. نیوەی دانیشتوانەکەشی هێشتا ناتوانن بگەڕێنەوە بۆ سەر ماڵەکانیان. کێشەمان ڕێگەکەیە، هێزەکان زۆر جار ڕێگەکان دادەخەن لێمان، ناتوانین هاتوچۆ بکەین. لە دوای 16 ئۆکتۆبەری 2017ەوە بە بەردەوامی چەکدارانی داعش لەم سنوورە بەهێز ماونەتەوە. ڕۆژانەمان 3000 دینارە، زۆر ڕۆژ کارمان هەیە و زۆر ڕۆژ نیتمان. ئێمە کرێکارین، دۆخی شارەکەمان زۆر خراپە. زۆر جار لە گوندەکانی دەوروبەری حەویجە بە تایبەتی لە شەواندا چەندین گوند و ناوچەیان کەوتوتە ژێر کۆنتڕۆڵ. دەشتایەکانی ڕیاز و حەویجە دەشتایەکی پان و بەرینە، زۆر جار لە شەواندا دەبنە شوێنی جموجۆڵی چەکدارانی داعش. هێزە عێراقیەکان لە ڕیاز و حەویجە تەنها توانیویانە کە ڕێگە سەرەکیەکان کۆنتڕۆڵ بکەن. زۆر جار گوندەکانی دەوروبەری ڕیاز و خودی ڕیازش لە شەواندا جموجۆڵی داعش تێیدا زۆرە. بە درێژایی ڕێگەیەکی دوور و درێژ چەندین هێزی سەربازی لە سەر ڕێگەکەن، بەڵام کێشەیەم هێزانە ئەوەیە کە خەڵکی هاوکاریان ناکات بە زانیاری و ئەوانیش نامۆن لە ناوچەکە. ڕۆژ لە دوای ڕۆژ لە سنوورەکە داعش بەهێزتر دەبێتەوە و خۆیان ڕێک دەخەنەوە. سۆرانکامەران کوردستان 24 شارەدی ڕیاز باشووری کەرکووک.